دەمەلێرەین بۆ گاندنی داواکاری و داکۆچیکردن لە مافەڕەوا و زەوتکراوەکانی هەرسێ توێژی زانکۆ و پەیمانگاکان ئێرە کەمپینوی زانکۆی سلێمانیە. ئەمانە هەموویان نوێنەری مامۆسانی زانکۆ و پەیمانگاکانن لە هەنگاوی یەکەمیاندا دەستەیەک بۆ داکۆکیکردن نەدابینکردنی مافی مامۆسانی زانکۆ و پەیمانگاکان پێک دێنن. جگەل لەوە ژیادا شتێکی دەخاڵی ئاراستەی حکوومەت دەکەن کە لە چەندین بواردا داوای چاکسازی ڕیشەی دەکەن. ئێمە لە خۆمخۆریمان بۆ مەسۆگەرکردنی لایەنی باشی ئەو کاریگەریە بیرۆکەی دامەزراندنی دەستەیەک بۆ داکۆچی لە زانکۆ و پەیمانگاکانمان بە پێویزانی. دژ و بەدیل و مەقاشی هیچ کەس و لایەنێک نین و نابین. هەوڵمان بۆ خزمەتی بەژۆندی گشتیە. ئامادەمان پاراستنی سەربەخۆیی زانکۆ و پەیمانگاکانە لە دەستێوەردانی حیزبی.